سڵاوتان لێبێ هاوڕێیان، هیوادارم زۆر زۆر باش بن. لە ڤیدیۆیەکی نوێی زنجیرەی From گەڕامەوە لاتان. ئەمجارە باسی ئەڵقەی حەوتەمی وەرزی چوارەمەکەین کە یەکێک بوو لە ئەڵقە زۆر زۆر باشەکان، بە تایبەت 10 دەقە بۆ 15 دەقەی ئاخیری حەقی هەموو شتەکانی کردەوە. یەکسەر با بڕۆینە ناو ڤیدیۆکە و فەرموون با دەست پێ بکەین. هەوڵەین ئەو دیمەنانەی کە گرنگن تەنها ئەوانە باسکەین. یەکەم دیمەنی episode ەکە بەوە دەستی پێکرد کە ڕاندڵ خەریکی کردنەوەی دەرگاکەیە، کە من زۆر بەلامەوە سەیر بوو چۆن بە ڕاندڵیان وتووە، بەڵام دوای هەروەکو لە ناوەڕاستی episode ەکە بینیمان هەموو خەڵکیان لەم بابەتانە تێگەیان، وتیان درگایەکەیە، وتیان تابثا و جید. بەم شێوێ با بگەینە ئەو کاتە هەموویتان بۆ باسەکەم. جەیدیژە بۆ لای لێ پرسیەکە ئایا توانیوێتی درگاکە بکاتەوە؟ ڕاندڵی شەڵێ نەخێر، جارێ نەیتوانیوە، درگاکە بە شێوەیەکی زۆر زۆر تون و بەهێز داخراوە. ئەبێ کۆن چی ڕوویابێ و ئەو درگایە بۆ شێوەیە داخراوە؟ شتێکی بچووکی گرنگ کە لێرە هەبێ ویشەوەیە کە جیت هەر ئەڵێ بە بەردێ بکەین بە درگاکەەوە، مە دنیاە وەنیە نەوەکو شتێکی خراپ ڕووبە. بەردەکە لەوانە ئەوەتە ئا هەڵێواسەیگا بە درگاکەەوە بۆی کە ئەمە دنیاە، شتی خراپ ڕوونایەت و خراپەکارەکان نەتوان بێنە ئەم دیۆ. دواتر بۆیدمان هەیە بە دوای هێنری باوکی ڤیکتۆرا ئەگەڕێ. هێنری زۆر بە سەرخۆشیەتەوە، هەروەکو بینیمان پێشت لەگەڵ سۆفیا زۆریان خواردەوە و هێنری ئاگای لە دنیا نەماوە. لەگەڵ ڤیکتۆرا دایانەنیشێنێ. لە هەمان کاتا دیمەنێکمان هەیە کە تابثا مناڵەکانی خۆی دانیشێنێ بۆی کە بۆیان باس کات چی هەیە و چی ڕوویاوە و تابثا پێشتر لەم شارۆچکەیە بووە. لە هەمان کاتا بۆی دیش بۆ ڤیکتۆر و باوکی باسەکە ئەڵێ تابثا پێشتر لە شارۆچکەکەیە بووە و میراندا بووە، واتە پێیان ئەڵێ میراندا جارێکی کە لە دایک بۆتەوە، ئێستا میرەندا تابثایە. کە بۆی دەڵێ reincarnation، ئەم وشەیە reincarnation زۆر لەم episode ەیە بەکارها و مەبەستیان لە چییە؟ دووبارە لەدایک بوونەوە. جا هێنری و جوڵی ئەم شتەیان پێ قبوڵ نییە و پێیان وایە کە شتێکی ڕاست نییە و میراندا لە جەستەی تابثایە لەدایک نەبۆتەوە. intro کەی From و گۆرانیکی سێرا تەواوە بێ، سێرەکەین لە دیمەنێکان هەمویان پێکەوە کۆبوونەتەوە قساکەن. کۆبوونەوە کە خەڵک زۆر داوایە کرد، ئەیانوت خەڵکی ئەم شارۆچکەیە بۆ قەت کۆ نابنەوە، شتەکان بۆ یەکتری باسکەن، داوای یارمەتی لە یەک بکەن؟ کۆبوونەوەیان کرد، بەڵام بۆ چ شتێک؟ بۆ شتێکی زۆر زۆر غەڵەت. منم کۆبوونەوەیم زۆر بەلاوە غەڵەتە و نەئەبوو بۆیت ئاوا بە ئاسانی لەگەڵ جەی دام شتە ئاشکراکەن و بڵێن جەید و تابثا پێشتر لێرە بوون، چونکە ئێمە بینیمان لە episode ی پێنجەمە جەیدە بچووکەکە بە جەیدی وت کە تۆ و تابثا هەموو جارێ کە هاتوونەتە ئەم شارۆچکەیە و ئەم شتانە دووبارە بوونەتەوە، خەڵکی شارۆچکەکە کوشتونی کاتێک زانیویانە کە ئێوە چەند جارێک لە دایکە بنەوە و ئێوەیان کوشتووە، چونکە وتویانە ئێوە هەموو کێشانەتان دروست کردووە، کوشتنی ئێوە ئەبێت بە چارەسەر. چی ئەگەر ئەمە ڕووباتەوە کە لە سایە سەر ڕۆیاتەوە و لای من وایە کە شارۆچکەکە بێ بە دوو بەشەوە، لەوانەیە هەنێکیان دژی تابثا و جەید بۆسنەوە، هەنێکیان لەسەر یان بکەنەوە کە کارەکتەرە سەرەکیەکانن. بۆیە ئەم جوڵەی بۆیت ئەتوان بڵێم غەڵەترین شتە تا ئێستا لە زنجیرەی From ا لە چوار season ەکەیە کردبێتی، چونکە نەئەبوو خەڵک ئەم شتە بزانن. لە پڕتۆم هەموو ڕوودا و ئەم شتە و ئەمانەی کە جەید بینیویەتی و ئەوەی کە ئەڵەی جەید و تابثا لێرە ژیان و نازام چێمانە هەمووی بەسەر یەکەوە بەو خەڵکە ئەڵەی کە هەمویان سترێسن، هەمویان بیرکردنەوەیان تێک چووە، سەریان لێ شێواوە و ئەکرێ کۆنتترۆل کرێن لەلایەن شارۆچکەکەوە. چۆن ئەو شتاکەی نازان بۆیت بە چ عقلێکەوە کردی؟ دا تۆ سەی سۆفیاکەن چەند جوان وەستاوە سێرەکە و گوێ لە قسەکانی بۆی دوو جەی دەگرێ و سێرەکە بزانێت چیان ئاشکرا کردووە و چی زیاترە زان و reaction ی دەموچوی دیارەکەی ترەها وردە وردە ترسی بۆ دروستەبێ، بە تایبەت لای ئاخیری episode ەکەوە. معقول نییە، ینی ڕێک imposter ەکە لە ناوتانایە. ئەمانیش بە خۆیان پلانەکانیان ئەڵێن و باسی ئەو شتانەکەن کە ئیزانن، هەرچەنە چی بکەن نەگبەتیشن، خۆ ئاگایان لێ نییە. بەڵام زۆر خۆشە کە سۆفیاوە دانیشتۆ بە دیاریانەوە هەمووی گوێ لێگرێ. با ئەمەشتان بۆ باسکەم، وەڵی من زۆر پێکەنیم بەو دیمەنەوەی کە کاتێک جوڵی جگەرەیە، مادەی هۆشبەرە، هەرچیەکە ئیکێشێ، تابثای دایکی بۆ یەتە دەرەوە، ئەڵێەوە چیەکە؟ ئەڵێ هیچ. جا ئەڵێ ئیتن ئەتەوێ ئەمە ببینێ؟ یەکسەر لەو کاتەیە ئیتن خۆی پیاگا، ئەڵێ چی ببینم؟ زۆر هەزەلی بووە. ئەنجا بەدوایە کە جوڵی شوێنەکە بەجێڵێ، دایکی پێڵێەوە بۆ کوێ ڕۆی؟ جوابیاتەوە ئەڵێ شوێنێک کە ئیتن نەمبینێ. وڵی نازانەوە دیمەنە زۆر ئەزەلی و ئەنجا ئیتن پرسیارێکی زۆر خۆشەکە بە دایکی، ئەڵێ ئەگەر تۆ لە ژیانێکی پێشترا میرەندا بووبی، یعنی دایکی ڤیکتۆری، کەواتە ڤیکتۆر برای منە. پرسیارێکی زۆر بە قۆد و لەکە کردی، بەس ئەگەر وا بێت تقریبا بران. ئەنجا دوایەوە ڤیکتۆریەت. جا ئەگەر دیقەتان نابێ، هەر لە سەرەتاوە ڤیکتۆر هەستێکی تایبەتی بەرامبەر تابثا هەبووە، هەستێک وەکو بڵێ ئەم کەسە دایکایەتی بۆ بکە. جا یە بۆ لای ئەو ئەڵێ بە تەمای شتێکم بیکەم، پێویستم بە یارمەتی تۆیە، لە بەرەوەی شتەکەی کە بە تەمام بیکەم شتێکی ترسناکە. دیمەنێکی زۆر جوان بوو و. پێکەوە ڕۆن دوایەوەش باسەکەین چیە بێ ئەنجا بۆیت پەلەپەلی تێکەوتووە و ئەوەنە پێیانوت نزیکن لە دۆزینەوەی چارەسەرێک بەڵام ئاگادار بن کاتتان کەم ماوە ئەم episode ە زۆر پلاندانانی بۆی دی پیشان ناین بۆ چەند شتێک ئەتر وردە وردە هەمووی پیشان ناین یەکێ لەوانەوە بوو کە خەڵکی شارۆچکەکەیان کرد بە چەند گروپێکەوە هەر یەکەوە بۆ ئیشێک گروپی ئێڵس و ئاکۆستامان هەیە بۆی لەگەڵ ئاکۆستای دانیشت بوو باسەوی لەگەڵا کرد لە ناو شتە کۆنەکانی خەڵکە کە لە ژێرزەمینی کۆڵۆنی هاوس هەیە لەوێ گروپێک هەبێ لەگەڵ ئاکۆستایە بگەڕێن بۆ شتێک کە پەیوەندی بە پیاوە جل زەردەکەەوە هەیە و لە diner ەکە لە restaurant ەکە لەوێش گروپێکە هەبێ کە ئێڵس بەڕێوەیە بر هەر بگەڕێن بۆ شتێک کە پەیوەندی بە پیاوە جل زەردەکەەوە هەیە. دوو تیمیان جیا کردەوە، دوو گروپیان جیا کردەوە و بۆی کە دەستکەن بە گەڕان و زووتر توانن شتێک دۆزنەوە. و بەڕای من تیمەکەی ئاکۆستا یان ئێڵس هەچ کامێکیان بێ شتێکە دۆزنەوە دەربارەی پیاوە جل زەردەکە 100% ئەم دیمەنانە بۆ ئەوە زیا نەکراوە کە هیچمان پیشان نەیە، ئامانجێکیان هەیە ئەبێ شتێک بدۆزنەوە لەو شتە کۆنانەیە کە تایبەت بێ بە پیاوە جل زەردەکە و ئەکرێت شتێک بدۆزنەوە کە تایبەت بێ بە پیاوە جل زەردەکە و پەیوەندی بەو کارەکتەرانەوە بێ کە سەمای بالیەکە ئەگەن. ئەگەر بیرتان بێ بینیمان لە پێشترا چەند جارێک دەرکەوتووە، چونکە ئەگەر بیرتان بێ سۆفیا کاتێک بۆ یەکەم جار چوو بۆ diner ەکە لەوێ کە بۆ عینەکە گەڕا زۆر بە شێوازێکی سەیر و بە نەوعێک سەیری ئەم بووکەڵەیە کرد وەک بڵێی شتێک هەیە دەربارەی ئەم بووکەڵەیە. هەر بەو بۆنەوەیەوە سۆفیا لەو کاتەیە کە تیم جیاکرێتەوە ئەگەڕێن بە حساب بۆ شتەکانی ئەو، ئەویش ئاگای لێیە و لەگەڵیانە وەستاوە سەیری دیمەنەکە بکەن، بەس لەو کاتەیە بۆی دەبینێ کە یەکێک لە تۆوتمەکانی بەدەستەوەیە کە بووکەڵەکەی پێکوژراوە و نازانێ بۆ چیەتی، دوایە چێ بۆ لای بۆیت بۆی کە کەشفی کا بزانێ بۆ چیەتی و ئەو کاتە باسیەکەین کە گەیشتینە دیمەنەکە. دیمەنێکی بچووکمان هەیە کە گرنگە، ئەو کامێرایی کە ئاکۆستا یا بە بۆیت، بۆیت سێریەکە بزانێت چی تیایە وێنە و شت، یەکێک لە وێنەکان کە دەرەکەوێ وێنەیەکی کۆنی بۆید و ژنەکەیەتی کاتێک کە زەواجیان کردووە. جا ئیتر ئەمە نازانین خەیاڵی بۆیدە ئەو vision انەیە کە ئەیبینێ یان شارۆچکەکەیە ئاوا ئەم شتانەی پیشانەیە. لەو کاتەیە کریستی دەرەکەوێ و هەنێ قسەی لەگەڵەکە، کریستی تۆزێکیش لێی تووڕەیە لە برێ ئەڵێ ئەو شتانە بوو زووتر پێم بڵێ، بەڵام کریستی پرسیارێکی جوانی لێکە ئەویش ئەوەیە ئەڵێ باشتری لە جاران ئێستا هەر شتە بینی vision ە بینی بۆی دیژەڵێن نا یەکاکە وەڵا درۆکەی چینە حەوت episode ڕۆیشتوین ئەوەنە و شت بینیوە ئەبوو باسێکی بکەی نەوەک ئەمە نەخۆشی بێ، بەڵام نا نەخۆشی نییە بانقەس پیشانی هێن. دۆنا لە episode ەکە دەرکەوتەوە و حاڵی زۆر باشە، بەڵام بە کۆمەڵێ پرسیاری زۆر جوانەوە دەرکەوت. یەکێ لەوانەوە بوو کە وتی بۆچی ئەو شتانەوە بۆ خەڵکی شارۆچکەکە باس کردووە، تۆ شێتی بە بۆی دیوت ڕاستەکە بۆچی بۆ باسکردن، منیش لەگەڵەوەیانیم. جیاواز لەوە بۆیت پلانی داناوە بە حساب یەکێک لە خراپەکارەکان بکوژێ بە totem ەکە، ئەوەی کە بۆ بووکەکان بەکارهاو، ئەیەوێ پلان دانێ و ئەیەوێ ئەو شتە بکا. جا دۆنا پرسیارێکی جوانەکە ئەڵێ کاکە وا بە totem ەکە کوشت سوودی چییە؟ خۆ ئێمە ئەزانین ئەم شتانە هەر زینووە بنەوە. دیمەنێکی ماریەڵمان هەیە لەم episode ەیە کە بە دیار تەرمەکەی ڕۆجەرەوە دانیشتبوو، زۆر حەزەکەم باسی بکەم لەبەرئەوەی کە دیسان ئەو شتە دووبارە کرایەوە، ئەویش چییە؟ ماریەڵ ئەڵێ دایکم دایمە باسیەوەی بۆ کردم ئەگەر کەسێک بمرێ دواتر ڕۆحەکەی چێتە شوێنێکی باشترەوە بەهشت با بڵین ئەچێتە بەهشتەوە و ئێتر ژیانێکی باشتری ئەبێ لەمەی کە ئێستا هەیە. ماریەڵ ئەڵێ چی؟ ئەڵێ بەڵام ڕۆجەر ئەو شتە نابینێ لەبەرەوەی کە مردووەکانیش لێرە گیریان خواردووە، ڕۆحی مردووەکانیش هێشتا لە شارۆچکەی فڕەما ماون. کە ئەها ئەمە نازام چەنەم جارە گوێمان لەو شتە هەبێ ئەو کەسەی کە ئەمرێ ئەم شارۆچکەیە بەجێ ناهێڵێ. ئەتر بزانین کەی بۆمان ڕوونەکەنەوە ئەم شتەوە ئایا ڕاستە کە ڕۆحەکان ماون؟ کە بەڕای من بەڵێ ڕاستە و لەوانەیە نەیان توانی بە شارۆچکەی فڕەم بەجێ بێڵن لە شوێنێک عذابیان بن یاخود گیریان خواردبێ. ئەنجا با بچینە لای ئەو دیمەنەی کە تابثا و ڤیکتۆر و ئیثن بە دوای سیارەی پیاوە جل زەردەکەی ئەگەڕێن لەو شوێنەیە کە سیارەکان هەمووی دانراوە، سیارەکە دۆزنەوە و ئەگەڕێن بە دوای شتا. ڤیکتۆرە چێتە ناو سیارەکەەوە لە داشغڵەکەی تورەکەیەکی بچووکە دۆزێتەوە کە پڕە لە دان، دانی مرۆڤ. جا ئەگەر بیرتان بێ لە شیکردنەوەی پێم وابێ episode ی یەکەما بوو یاخود episode ی دووەم ئەوەم بۆ باس کردن کە لەوانەیە پیاوە جل زەردەکە یاخود با بڵێین سۆفیا کاتێک کەسێکە کوژێ وەکو trophy وەکو دەستکەوتێک وەکو شتێک بۆی ئەو کەسەی بیر بێتەوە کە کوشتویەتی لەوانەیە دانی خەڵک هەڵگرێ، لەبەرئەوەی کە وەکو پێم وتن ئەو کەسانەی کە serial killer ن یان بکوژن حەزیان لەوەیە شتی کەسەکان کۆبکەنەوە کە کوشتویانە. کەواتە ئەمەش ڕاست دەرچوو، فەردەیە دانمان دۆزیەوە، تورەکەیەکی بچووک دانمان دۆزیەوە کە دانی ئەو کەسانی تایە کە پێشتر پیاوە جل زەردەکە کوشتونی، کە زۆر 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 بوو، یعنی یەک و دوان نەبوو، نازام چەندان بوو بەڵام زۆر بوو. هەر لەویا تابثا سیارەکەی میراندا ئەبینێ، ژیانەکەی پێشتری، وە کە لە سیارەکە نزیکە بێتەوە سەیری ناوەکەیەکە، دیمەنێکی نوێی میراندامان پیشانەیە کە لەوانەیە و دیمەنە بێ کە تازە هاتۆتە ناو شارۆچکەکەەوە، بەڵام پێشتر ئەمەمان نەبینی بوو، تازە بینیمان. بەس شتی زۆری پیشان ناین لەبەری ڤیکتۆر لەوێ هاوارەکاویەت قسەی سەیر و سەمەرەکە کە قسەکانی لەوانە شەڕاز بێ ئەویش ئەوەیە کە هاتە بەردەمی ئیثن ئەیو تۆ بێ ئامادەبی بۆی کە ڕوویا و ئەم شتە دووبارە بێتەوە و نیانەزای مەبەستی لە چییە بەڵام کە ڕوونی کردەوە قسەکەی زۆر جوان بوو ئەویش ئەوەیە بە تابثای وت ئەگەر تۆ میرەندابی میرەندا بە کچ و کوڕێکەوە هاتە ناوم شارۆچکەیەوە تۆش بە هەمان شێوە کە هاتی کچ و کوڕێکێ هەبوو وتی میراندا خۆی مرد کچەکەشی مرد تەنها کوڕەکەی مایەوە کە منم ئەم cycle ە ئەم شتە ئەم loop ە دیسان دووبارە ئەبێتەوە ئەم جارە بەسەر ئیثنایە وتی ئەبێ ئیثن تۆ ئامادەبی ئەبێ سێری ئەم دانە بکەی بۆی بزانین پیاوە جل زەردەکە کێیە چونکە مەخسەی لە چی بوو؟ چونکە دایکە لەگەڵ جولی خوشکێ ئەمرن بەس ڕێک ئاوا نەیگەیان بۆی کە بە حساب ئیثن نەترسێ هەرچەنە ئیثن تێگەیشت و لە ترسا ڕای کرد وە قسەکەی ڤیکتۆر زۆر زۆر جوانە و ڕێی تێچێ هەرچەنە ڕایان کرد لێی بەڵام لەوانەیە ئەم cycle ە یەکێک لە خاڵەکان یەکێک لەو شتانەی کە دایمە دووبارە ئەبێتەوە ئەوە بێ کە دایکێک و کچێک و کوڕەکەی یەنە ناوە دایک و کچەکە ئەمرن کوڕەکەی بە تەنیا ئەمێنێتەوە و گەورە ئەبێ لە شارۆچکەکە و ئیتر بەناو ڕووداوەکانی ڤیکتۆرا تێپەڕێ. دیمەنەکەی بۆید و سۆفیامان هەیە کە سۆفیا چێ بۆ شوێنەکەی بۆید بۆی کە قسەی لەگەڵ کاو بزانێ بۆید بەتەمای چییە بۆیدیش خۆوازانێ خەڵکێکی شارۆچکەکەیە و هەموو پلانەکانی بۆ کەشفەکە و بەڵام سۆفیامان ترساو بینی یعنی ترسا بوو لە پلانەکانیان لە شتەکانیان و باسکردنی ئەو شتانەی کە ئەیانوە چینە tunnel ەکەەوە و ئەیوت ئەم شتە بەکارەهێنین نازانین پیاوە جل زەردەکە ئایا ئەیزانی کە ئەم شتە زەرەریان لێ ئەیە ئەتوانێ بیانکوژێ یاخود نا چونکە دەموچای زۆر نەوعێک دیار بوو وەک بڵێ ترساوە لەوەی کە ئەمان خەریکە نزیکە بنەوە لە دۆزینەوەی وەڵامی پرسیارەکان و زۆر سوور بوو لەسەرەوەی کە ئەمان نەڕۆنە ناو tunnel ەکان و نەگەڕێن بە دوای ئێسکی مناڵەکانە چونکە ترسناکە و لەوانەیە خراپەکارەکان پەلاماریان بن دیارە بەڕاستی دۆزینەوەی ئێسکی مناڵەکان یەکێکە لە چارەسەرەکان و ئەکرێ ئەمە ڕێگایەک بێ بۆ ماڵەوە بۆ ئەم کارەکتەرە دەموچاویمان بینی بەو شێوەیە بوو. جەید سەرقاڵی دروستکردنەوەی خەریتەی tunnel ەکانە بە پێ ئەوەی کە بینیویەتی وە کێنی لێ پرسێ بۆچی هەر لەسەر وەرەقەیەک نایکێشی بە قەڵەمێ بە شتێک ئەویش پێڵە شت وا باشترە کە visualize ی کەی یعنی بیبینی لە بەردەم تا بێ باشترە وەک لەوەی کە لەسەر وەرەقەیەک بیکێشی وتی کۆمپانیاکەشم هەر بەو شێوەیە دروست کردووە. ئیتر خەریک بوو خەریتەی tunnel ەکەی دروست دەکرد بە دانانی wire و پارچەی شەتڕەنج و ئەم شتانە و لەویایە ئەیەوێ بزانێ کێنی پێشتر لە ژیانەکەی پێشتریا پێشەوەی بێتە شارۆچکەی فڕەمەوە ئیشی چی بووە کەشفەبێ کە ڕاهێنەر بووە ڕاهێنەری تیپی مناڵانی تر بۆ هەر وەرزشێک بێ بە تایبەت لای ئەوان بەیسبۆڵ باوە بۆ ئەو شتانە کە ئەڵێن coach لەوانەیە ڕاهێنەری بەیسبۆڵ بوو بێت. دیمەنێکمان هەیە کە تیمەکەی ئێڵجن ئەڕۆن بۆ diner ەکە بۆی کە لەوێ بەدوای شتەکان بگەڕێن و شتێک دەرباری پیاوە جل زەردەکە بدۆزنەوە لەوێ جوڵی دانیشتووە ئێڵجن ئەچێ بۆ لای و ئێڵجن قسەیەکی زۆر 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 جوانەکە با باسی بکەین ئەویش ئەوەیە لەو کاتەیە کە قسەکە لەگەڵ جوڵی جوڵی ترساوە لەوەی کە دایکی کە ئەم شتانی زانیوە و ئێستا کە هەوڵەیە ئەڵێ ترسی ئەوەم هەیە خەڵکی کە بمرێت چونکە ئەڵێ هەر کەسێک لێرە شتێک بدۆزێتەوە یاخود هەوڵی شتێک بە کەسێک بەهۆی وەڵامی پرسیارەکانیەوە ئەمرێ وە جوڵی نایەوێ باوەڕ بەوە بکا کە پێشتر دایکی لێرە ژیاوە و ئەڵێ ئەمەش تەنها درۆیەکی کەی ئەم شارۆچکەیە لەگەڵ مانایکە بۆی کە فەرتەنەمان بۆ دروستکە بەڵام ئێڵجن لەوێ قسەیەکی زۆر جوانەکە ئەویش ئەوەیە ئەڵێت لە دوای هەموو ئەم شتانەوە لە پشت ئەم شارۆچکەی فڕەمەوە ڕاستیەک هەیە چی ئەگەر لەگەڵ درۆکانا تێکەڵیان کردبێ ئەڵێم شوێنە ئەوەنە درۆ و لەگەڵەکە ئەوەنە شتی ساختە و شانەیە بۆ ئەوەی کە سەر لێ بشێوێ و ڕاستیەکە نەبینی لە کاتێکە لەوانەیە ڕاستیەکە ڕێک لەبەر چاوتا بێ سێ و قسەیەکەن چەند جوانە وە زۆر ڕاستەوەی جەید و تابثا بە هیچ شێوەیە بڕوا ناکەم شتێک بێ کە شارۆچکەکە وەکو شتێکی fake پیشانیان بن و بیانەوێ کارکتەرەکان هەڵخەڵەتێنن ئەبێ بەڕاستی بەسەر جەید و تابثا هاتبێ و شتەوە بڕاوەتەوە ئەبێ جوڵیش بڕوا بەو شتە بکات و بەدەست خۆی نییە لەبەری ڕاستیە ئەنجا ئیترەوە لە دەدەقی ئاخیر نزیکین کە دیمەنە زۆر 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 گرنگەکانی تایە یەکسەر لەوە دەست پێەکەین کە هێنری باوکی ڤیکتۆر بەرامبەر جەید دانیشتوە لەو کاتەیە کە قساکەن هەر لە episode ەکەشا پێشتر دیمەنێکمان هەبوو کە گوێی لەو شتا بێ کە وەکو تەختیتی دڵە سەرەتای episode ەکە بینیمان بەلامانەوە سیر بوو دواترم دیمەنەمان هەیە کە بەرامبەر جەید دانیشتووە و ئەکەوێتە خەیاڵێکەوە ڕاستی نییە ئەو شتە بە هیچ نەوعێ ڕاستی نییە وەرن با پێتان بڵێم بۆ خەیاڵەکەش چییە؟ پیشانیە کە سێرەکەین هێنری خەبەریە بێتەوە لە خەستەخانەیە پەرستارێک وەستاوە بە دیاریەوە و ڤیکتۆریەت بە ڤیکتۆر ئەڵێ خەبەری بۆتەوە وەکو بڵێ هێنری لە خەوایە لە کۆمایە لە شتێکایە. و شارۆچکەی فڕام هەمووی درۆیە و هێنری زینووە و کێشەی نییە. یعنی ئەو دیمەنە زۆر زۆر منی شۆک کرد، یەکسەر دەموچاوم گۆڕا، بەڵام یەکسەر بە دوای ئەوەم بیرکەوتەوە کە ئەمە بە هیچ نەوعێ ڕاست نییە. بۆچی؟ با پێتان بڵێم بیرم لە چی کرەوە بۆچی ڕاست نییە. خاڵی یەکەم، لە ئەڵقەی پێشترا بینیمان کە سۆفیا خوێنی خۆی خستە ناو پەرداخەکەی هێنریەوە، هێنری خواردیەوە و بەڵێ ئەبوو شتێک ڕووبا، ئەو شتەش ئەمە بوو کە هێنری vision ێکی لەم شێوەیە ببینێ. بۆ؟ ئێستا پێتان ئەڵێم. خاڵی دووەم، هەر لەو دیمەنەیە سۆفیا بە هێنری ئەڵێ چی ئەگەر هەموو ئەم شتانەی کە ئەیبینین و ئەم شارۆچکەیە خەون بێ، کە ئەمەش زیاتر وای لێیەکە بۆی هێنری بیر لەم قسانە بکاتەوە و بڕوا بەم شتە بکە کە بینیویەتی. یعنی ئەمە هەمووی پلانی سۆفیا وردە وردە. خاڵی سێیەم کە خاڵێکی گرنگە، ژنەکەی بۆیدیش کە ئەیوت ئەم شارۆچکەیە خەونە و ئەوەی کە ئێمە تیاین خەونە، ئەبێ بمرین، ئەها بۆیە دەستی کرد بە خەڵک کوشتن، ئەبێ بمرین بۆی کە هەستینەوە لە ژیانە ڕاستیەکەی و زینوو بینەوە. ئەمە ئێرە هەمووی خەونە، ئەکرێ ئەویش هەمان شتی بینی بێ، واتە کۆنتترۆل کرابێ هەر لەلایەن پیاوە جل زەردەکەوە ئەم شتەی بینی بێ، خەونێک وەکوەی هێنری، و لەوانەیە هێنری هەمان ڕۆڵی ژنەکەی بۆیدی هەبێ لەم cycle ەی فڕەمە. بەڵێ ئەها بیری لێکەنەوە کوڕە، شتەکان زۆر خۆشیەکە گرێتەوە. کەواتە دڵی خۆتان خۆش مەکەن، ئەم شتە بە هیچ نەوعێ ڕاست نییە لەبەرەو خاڵانی کە وتم. ئەگەر پێشە وایە ڕاستە لە comment ا بۆم بنووسە و وا لە منیشکە وابزانم کە ڕاستە، بەس بڕوا ناکەم ڕاست بێ لەبەرەو خاڵانی باسم کرد. ئەنجا با بێینە سەرەو بەشەی کە دەمێکە حەزەکەم بێم باسی بکەم، لەبەرەوەی theory یەکەم زۆر بە تەواوەتی ڕاست دەرچوو. هەروەکو لە ڤیدیۆی پێشترا باسی ئەوم کرد، وتم باشە بۆچی ڕۆجەریان نەناشتووە، ئەترسم زینوو بێتەوە، پێم وابوو زینووە بێتەوە و ئەم شتە ڕوویە. جار پێش هەموو شتێ فەرمونون سێری ئەو کاتە بکەن کە لە شیکردنەوەی episode ی شەشەمە باسی ئەو theory یەم کردو ئەو بیرۆکەیەم هەبوو، فەرمونون بینەر بن. ئەگەر دیقەتان نابێ ئەم episode ەر هات و هەر ڕۆی چەند جارێ و جەستەیەمان بینی، بەڵام مەجالی ناشتنیان نەبوو. جا من لەوە ئەترسم کە ئەم کابرایە وەکو زۆمبیەک شتێک زینوو بێتەوە لە شەوە یان لە حاڵەتێکە نازانم، بەڵام خۆزگە زوو بیان ناشتایە بۆی ئەو فکرەیەم لا دروست نەبوایە. وەلێ هەمووی ئیتر لەوە زیاتر چیتان بۆ بکەم، ئەوەتا theory ەکان و قسەکانمان ڕاست دەرەچێ. ئەنجا با باسی دیمەنەکە بکەین. سۆفیا هێلکەیەکی برد، باشە هێلکەیەکی برد، بەڵام گەڕا بە دوایم هێلکەیە زۆر بە تایبەتی و ئەیویست بزانێ پێما بێەوە بۆیە زۆر ئەگەڕا و پشکنینی بۆ کرد بۆ بزانێت کە ئایا ئەو هێلکەیە ژیانی تایە، بۆ نمونە ڕۆحی جووتکەکەی تایە، شتێکی لەو شێوەیە. یعنی پێویستی بە ڕۆحێکی کە بوو بیکا بە قوربانی بۆ ئەوەی کە ڕۆحی ڕۆجەر زینوو بکاتەوە. و بینیمان ئەچێ هێلکەکانێ بەسەر دڵی ڕۆجەرەوە و شتێک ئەڵێ بە نازام چییە، بەخوا بە چ زمانێکە کەس نازانێت، لە خۆیەوە هەنێ قساکە وەکو جادوو وایە بۆی کە ڕۆجەر زینوو بکاتەوە. با ئاگادار بن لێرەوە دیمەنانی کە پەیوەندیان بەیەکەوەیە هەمووی بەیەکەوە بەستمەوە. ئێستا تایبەت باسی ڕۆجەرەکەین. شەودایەت زەخمی episode ەکە لێرەوە دەست پێیەکە. ئەو کاتەمان هەیە کە سۆفیا دووبارە هەنێ قساکە ئێزەکەی بەکارێنێ و جادوویەکەکە ڕۆجەر زینووە بێتەوە. بەڵام چ زینوو بوونەوەیەک، جوان گوێم لێ بگرن با بزانن چی ئەڵێم و لێم تێبگەن. زینوو بوونەوەی ڕۆجەر جارێ پێش هەموو شتێ، ئەها جوان گوێ لەمە بگرن، ڕۆجەر نە بووکەڵەیە، یعنی ئەو زینوو بوونەوەی بووکەڵە و شتی وانە بوو، نە خراپەکارەکانە، ڕۆجەر خۆی بوو، واتە مردوویەک زینوو کرایەوە. هەر بۆیە ئەو کارەکتەرە ئاوا ترسا بوو، شۆک ببوو لەبەرەوەی کە ئەمە مردووە زینوو کراوەتەوە، جیاواز لەوە دەمی بەسراوە، چاویشی وەکو بینیتان چاویشی دەرهێنراوە، هیچ نابینێ، بەس گوێی لەشتە ئەگەر گوێشی مابێ، ئاگای لە دنیا نییە، وڕ بووە چونکە مردووە زینوو کراوەتەوە، ئاوای لێ بەسەر هاتووە، هیچ نابینێ، تێناگا، دەمی خۆی دادڕێ. یعنی ها شتێکە تاو پێمانەڵێ لە ساسە ئەمە ڕۆحی ڕۆجەرە هاتۆتەوە ناوە، نەک بوو بێ بە خراپەکار یاخود بووکەڵەکان. کەواتە لێرەوە چیمان بۆ دەرەکەوێ؟ با بەکاری بێنین، مێشکمان هەیە با بەکاری بێنین، ئەویش ئەوەیە هێزێکی کەی پیاوە جل زەردەکە زینوکردنەوەی مردووەکانە، کە کۆنیش لە episode ەکانی سەرەتای بینیمان ئەو پیاوەی کە کردی بە باوکی خۆی ئەمە کوشتبووی، دڵی لە کار خستبوو، زینووی کردەوە. بەڵام کوشتنەکەی ڕۆجەر کوشتنێکی زۆر زۆر پیسە، یعنی ئەم کابرایە پارچەی نەماوە لە یەکیان یاوەتەوە، ئەوەشی زینوو کردەوە. ئەها بەکاری بێنن هێزەکانی ئێستا زۆر بێزانین، بەڵام ئەبێ چیتری پێ بکرێ؟ تۆ مردوویەکی ئاوا لەتکرا و پارچە پارچەکرا و زینوەکەیتەوە، ئەبێت چیترێ پێ بکرێ؟ و ئێڵجن لە Colony House بوو بە superhero ی وەزعەکە کاتێک کە ڕۆجەر خۆی کرد بە ژوورە. ئەوە مەڵێن قاچی و پیاوەی بۆ گر بەتەما و بیخوان، نە. بەتەما نەبوو بیخوا، ینی حەپەساوە، یارمەتیە ویست، ئاگای لە دنیاە، هیچ نابینێت، تێناگا مردوویەکە زیینوو کراوەتەوە، بۆیە پەلاماری ئەو پیاوەیە. ئێلجن تۆتمەکە ئەگرێ، یەکێک لە تۆتمەکانی لایەوەی کە بووکەڵەکەی پێکوژراوە ڕێکەیکا بە ڕۆجەرا و ڕۆجەری شەمرێ. کەواتە ئەگەر هەر شتێک لە فرۆما پەیوەندی بە بووکەڵەکانەوە هەبێ بەم تۆتمە ئەکوژرێ. بەڵام ئایا پرسیارەکە لێرە ئەوەیە خراپەکارەکانی کە بەم تۆتمە ئەکوژرێن؟ با بڕۆین سەر وەڵامەکەی ئەوەش. کاکە بام دیمەنە لەگەڵ سەوتی خۆمان بێتە سەر شاشەکە. دوای ماوەیەکی زۆر زۆر ڤۆیدمان بینیەوە کە زەنگۆڵەکە لێیە. هەر کە ئەمەمان بینی زانی ماوتمان تەواو ئەم episode ە شتێکی مهمە و شتێک ڕۆیە. دەمێک بۆ دیمەنەمان نەبینیوە، وردە وردە شتە مهمەکانمانە بینی کە بەڕاستی ئەم episode ەی زۆر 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 شاز کردبوو. بۆیت بۆ تاقیکردنەوەی پلانەکەی پلانێکی زۆر زۆر جوانی داڕشتە بوو، ئەویشەوە بوو کە ئەیویست یەکێک لە تۆتمەکان بەکار بێنێ دژی خراپەکارەکان، بزانێ ئایا تۆتمانە لەسەر ئەوان ئیشەکە ئەوانیشی پێ بکوژن. و پلانەکە بەو شێوێ بوو، بە حساب قسەیان لەگەڵ ڕاندڵ کردووە، لە بری ڕاندڵ لە پاسەکەی ژیا هەموو خراپەکارەکانی بینیوە و وتی لەوانەیە شێوازێکیان هەبێ کە ئەم شێوازە ڕۆتینێک بێ دووبارە بێتەوە، هاتوو چۆکردنەکەیان، جوڵەکانیان، یەکێکیان ئەچێتە کوێ، ئەمانیان هەمووی زانی. و یەکێک لە جوانیەکانی پلانەکە کە بەلای منەوە زۆر زیرەکانە بوو ئەو بوو کە ئێڵس پێیوت ئەی ئەگەر شتێک بە غەڵەتی ڕووی یا شتێک بە غەڵەتی ڕۆی پلانەکە وەکو خۆی نەڕۆی چی بکەین؟ بۆی چی کردبوو؟ هەر خانوویەک لە شارۆچکەکەیە کەسێک لە پشتی درگاکەوە بوو، بۆ ئەوەی کە بۆ نمونە گەر یەکێ لە خراپەکارەکان ئەم لایەن لە بۆیت گرت، بۆی لەم لاوە بۆی دەرچەوە بچێتە یەکێ لە ماڵەکانەوە، ئەم لایە لێگر بچێتە یەکێکە لە ماڵەکانەوە. یعنی هەموو خانوەکانی ئەوێ کەسێک لە پشتی درگاکەوە بوو، حاضر بوون بۆی کە بۆی بکەنە ژوورەوە و بە هیچ شێوەیە خراپەکارەکان نەتوانن بیکوژن. دەمە و ئێوارێ و نزیکی شەوە کێنی و ئێڵیسیان پلانەکە لە بۆی تێکەیان لەبەر دوو خاڵ. یەکەمیانەوەیە کە پێڵێن تۆ کەسێکی گرنگی شارۆچکەکەی، نابێت تۆ تووشی هیچ بیت و بمری، و پێیان وایە کە بۆیت بڕاتە دەرەوە ڕزگاری نابێت لە خراپەکارەکان. دووەم خاڵەوەیە کە زۆر بە ڕوونی نەیانوت بەڵام ماناکەی وای گەیاند، ئەویشەوەیە کە پێیان وت تۆ پیری، یعنی وتیان چی ئەگەر ڕابکەیت و وەکو جارەکەی تر قاچە شتێکی لێبێ بکەوی یان نەتوانی بە خێرایەکی باش ڕاکەی و بوگرنەوە خراپەکارەکان، کە ئەمەش قسەیەکی تەواوە. کێنی بەدڵنیایەوە خێراترە، وەرزشیە، وەکو بۆمان دەرکەوت لەم episode ەیە ئەتوانێ باشتر ڕاکە لە بۆیت. جایتر بۆی دەڵێ نابێ و شتیوا چۆنە بێ و ئەی چۆنە بێ risk ی ژیانی کێنی بکەین و قسانە ڕۆیە و دوایی بینین کە پلانەکە کێنی جێبەجێیەکە. کێنی ئەچێتە دەرەوە، خەڵک هەمووی لە پشتی درگاکانەوە وەستاون، وردە وردە کە کێنی ئەچێتە دەرەوە خراپەکارەکانیش نزیکە بنەوە. کێنی تۆتمەکەی پێیە، ڕێک زۆر بە توندی و بە هاوارەوە ئەیکا بە سەر دڵی یەکێک لە خراپەکارەکانە. خراپەکارەکە وا خۆی دەرەخا کە بمرێ و عەزێتی گەیشتبێ، بەڵام وەکو دەرەکەوێ ڕابێرێ و پێیەکەنێ و هیچی لێ نایە و هەڵەسێتەوە بۆ کێنی و پلانەکە سەرناگرێ. کەواتە لێرەوە بۆمان دەرەکەوێ کە حلێکە دۆزیەوە بۆ چارەسەری شتێک، یعنی بۆ نمونە تۆتمەکە و دۆزیوەتەوە بۆ کوشتنی بووکەڵەکان، ئەم شتە تەنها بۆ کوشتنی بووکەڵەکان بەکاریە. بۆ نمونە کوشتنی خراپەکارەکان بەچێوێ بەو کرمەی کە بینیمان لە وەرزەکەی پێشترە، ئەو کرمەی لە جەستەی بۆی دابوو، ئەمە خاڵی لاوازی خراپەکارەکانە. ئەم تۆتمەی دۆزیتانەتەوە ئەمە خاڵی لاوازی بووکەڵەکانە و شتێکە پەیوەندی بە بووکەڵەکانەوە هەبێ، یعنی هەر خراپەکارێت دەرکەوێ خاڵێکی لاوازی هەیە. پرسیارە جوانەکەش لێرەیە ئەوەیە کە خراپەکارێکی وەکو پیاوە جل زەردەکە خاڵە لاوازەکەی بێت چی بێ و بەچی ئەمرێ. ئەنجا کێنی کەوتە ناو خراپەکارەکانەوە و ئیتر ڕۆحیان بردین و نازانم دەرهێنەرانەیە کازان کارەکتەرێ خۆشەویستە بۆ ئاوامان لێیەکەن، دڵمان ئاوا تە دەرەوە و تەپ کەوتە ناو دەستمانەوە. بۆ ئاوامان لێها و لەبەرەوەی کاکم بۆیت چۆ پلانەکانی هەمی بە سۆفیا وتووە، وتوێتی لە پشتی درگاوە خەڵک وەستاوە بۆی ڕاکەین و نەجاتمان بێ، ئەویش کە بە خراپەکارەکانی وتووە کە ئێستاش نازانین چۆن پێی وتون، هەریەکە و نەفەرێکیان داناوە لە بەردەم درگاکانە، هەر خراپەکارە و لە بەردەم ماڵ یەکێکە و لە بەردەم درگاکەی وەستاوە بۆی کێنی نەتوانێت بچێتە ژوورۆ، بۆی ئەوانیش نەوێرن درگاکە بکەنەوە. دەستە خۆش بێ مامە بۆی تەرخەلیکی غەڵەتی تویتر دە شێتمان کە لەوە زیاتر و کۆتایی پێ بێن و هەمووتان بمرن و ئە کاکە تۆ چوی هەچی پلانە بە سۆفیا وتووە. ئەمە بۆچی خراپەکارەکان زانیان؟ سا دڵنیام پرسیارەوەتان لا دروست بووە، خراپەکارەکان چۆن زانیان خەڵک لە پشتی درگاکەوێ؟ لەبری سۆفیا پێی وتون. و تا ئەم دەقەی کە قساکەین چەند جارێ ئەم شتە ڕوویاوە، سۆفیا فەرمانیان پێیەکا، نازام ڕێکەوتنی چی هەیە لەگەڵیانە، شتەکانیان پێڵێ، بەڵام تا ئێستا پێیان نەوتوین کە چۆن سۆفیا پەیوەندیان پێوەکە، ئەچێتە تونێلەکانەوە قسەیان لەگەڵەکە. یان هەر بە مێشکی خۆی ئاوایەکەکە تیانەگەیەنێ نازانم بە جادوەکەیەتی بەس ئەبێت وردە وردە لەم سێ episode ەی کە ماوە ئەوشمان بۆ ڕوون بێتەوە کە پیاوە جل زەردەکە سۆفیا چۆن پەیوەندی بەم خراپەکارانەوە ئەکا و چۆن شتەکانیان پێڵێ. ئیتر کێنی داماو بۆخۆی لەو بەینە ئێمەش ڕۆحمان چوو تاکە شوێن بەدەستەوە مابوو کێنی خۆی ڕزگارکە سێرێکی کرد پاسەکەی ڕاندڵە ئەوێ کەسی لە بەردەمانەوەستاوە دڵمان خۆش بوو ئەمەلێکمان بۆ هاتەوە وتمان ئەرێوەڵا کێنی ڕاکە ڕزگارێ بێ ڕای کرد درگای کردەوەی سی بچێتە ژوورەوە کە دایخست دەست دەکاتە بەر درگاکە کێیە؟ سمایڵی. ئای بەخێر بیتەوە کۆرە بەخێر بیتەوەی چی وەڵا بەخێر نەیتەوە هەر دیمەنی ئەم سمایڵێ دەرەکەوێ شتێ ڕوەیە سمایڵی دوای کێنی کەو لەوێ چیمان هەبوو دیمەنێکی سەیر وەک بڵێ کەسێک لە چاوی سمایڵیەوە شتەکانە بینێ فاتیمە بەڵێ فاتیمە ئەله کوڕە با مۆسیقای Stranger Things بێتە background لەبەرەوەی ئەوەی Stranger Things ی بینیوە ئەزانێ چێڵێم و ئەزانێ بۆ مۆسیقای هاتۆتە background چیمان بینی فاتیمە بەرامبەر golem ەکە وەساوە وتم دیارە golem ەکە زینوە بێتەوە بەڵام نە فاتیمە چی بینی؟ لە چاوی سمایڵیەوە کێنیە بینی و ڕووداوەکانیە بینی و ئەیبینی خەریکە سمایڵی پەلاماری کێنیەیە و ئێوێ کێنی بخوا. فاتیمە زۆر زۆر ترسا بوو ئێمەش زۆر زۆر ترسا بووین ینی نازانم چۆن بڵێم بایی چەند ترسا بووین بەڵام وەکو ستیڤ بۆ Stranger Things کە خەڵک چی لێ هاتبوو بۆ ستیڤ بەو ئاستە ترسا بووین. کێنی زۆر زۆر خۆشەویستە زۆر لە دڵی بینەرە ئێستا جێی خۆی کردوێتەوە ئێستا توان بڵێم top ە لە کارەکتەرەکانە بۆ ئەوەی کە نەمرێ خەڵک نایەوێ بمرێ بە یەکەم دایانم چونکە خەڵکێکی زۆر باسیەکە چی ڕوویە فاتیمە ئابا بیریشم نەچێ سینەماتۆگرافیەکی زۆر جوان هەبوو لەوێ ئەو light و شتە سوورەی کە لە کێنیەوە دوای باسیەکەین با باسکردنی episode ەکە تەواو بێ فاتیمە بە نەوعێک توانی کۆنترۆڵی سمایلی بکات لەو کاتەیە کە سمایلی خۆی کرد دەموچای گۆڕا بوو بە شتە ناشرینە خراپەکارەکە و ویستی پەلاماری کێنی بە فاتیمە کۆنترۆڵی کرد و هاواری کرد و سمایلی گەڕایەوە سەر مرۆڤە ئاساییەکە کە بەڕاستی شتێکی زۆر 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 مویم بوو واها دڵم لە دەستما بوو لێرەیان نەبوو ئا لە دەستما بوو لە دەستما ئاوایە کرد ئاوایە کرد و دوایی توانیم بیخەمەوە شوێنی خۆی لەبەرەوەی کە کێنی پاڵێکی نا بە سمایلیەوە هەڵیایە خوارەوە توانی بچێتە ناو پاسەکە و درگاکە داخات و ڕزگاری بێ لە خراپەکارەکان وەش نەجاتمان بوو. فاتیمە کە هەرەی وت هەست بە شتەکانی سمایلی ئەکەم هەرەی وت هەست بە ترسەکەم و ئەو ئاگای لێمە کە من چەنە ترسم لە کۆتاییە فاتیمە سوودێکی هەبوو ئەویشەوە بوو کە کۆنترۆڵی سمایڵی کرد بۆی کە کێنی نەکوژێ و ئەم شتە شتێکی تازەیە و ئەکرێ ئیسفادەی لێ بکرێ هەروەکو Stranger Things. جا ئیتر ئەمەی فاتیمە کە ئێستا هەیەتی نازان پێی بڵین هێز ئەتوانین بڵین هێز یاخود نا لەبەرەوەی کە لە super power و هێز ناچێ لە پەیوەندی نێوان دوو کەس دوو شتە چێوی تر ئەتوانێت کۆنترۆڵی کا و تاو ئەمە لە هێز ناچێ ناتوانین بڵین فاتیمە super power ی هەیە بەس ئەتوانێ ئەو شتە بکە وە پرسیارە گرنگەکە لێرە ئەوەیە سمایڵیش بە هەمان شێوی فاتیمە کە هەست بە شتەکانی فاتیماکە ئایا توانێ شتێکی خراپ لە فاتیمە بکە و پیرۆزە فاتەگیان سوودێکی هەبوو زۆر سپاسێکین کێنی ڕزگار کرد ئەو کارکتەرەم season ە خەڵک هەمووی ڕقی لێ هەڵگرتبوو بەڵام بە سی چرکە زۆر کردیان بە کارکتەرێکی خۆشەویست و بەزام ئێستا خۆشتانەوێ بەڵێ ئەنجا هاتینە کۆتایی باسکردنی ئەڵلقەی حوتەمی وەرزی چوارەمی زنجیرەی From بەڕاستی ئەو 15 دقەی ئاخیر شتێکی زۆر تایبەت بوو ئەم episode ە سینەماتۆگرافیەکی زۆر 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 جوانی هەبوو کۆمەڵە دیمەنی تیا بوو ڕێکەڵی ترەمە فیلمێکی خەڵاتی ئۆسکارە و دروستیان کرۆتەوە دیمەنەکان ئەڵم ئەو light ەی کە دانرابوو بە تایبەت دیمەنە شەوەکان کە light ە سوورەکانی تیا بوو ئەنجا rating ی من بۆ ئەم episode ە کە ڕای خۆمە و rating ی منە حەقیشم نییە چەند وەرەگرێ 8.5 بێ لە 10 چونکە بەڕاستی episode ێکی زۆر زۆر باش و بە تایبەت ئاخیرەکەی وەکو وتمان و ئەو پلاندانان و شتانەی کە بینیمان ئەمانە هەمووی دەرەنجامێکی بێت لە episode ەکانی داهاتووە و دڵنیام لەوەی کە episode ی هەشتەم و نۆیەم و دەیەم ئەم سێ episode ەمان ماوە زۆر زۆر زەخمە بێ بڕوا ناکەم episode ی خراپی تیاابێ هەم ئەکتەرەکانیش خۆیان وایان وتووە و منیش واڵم بە پێوەی کە بینیومانە ئەبێ وابێت یعنی مەحاڵە هیوادارم وابێ مەحاڵە ئەم سێ episode ە rating یان نزم بێ ئەبێ هەمووی لە 80 بمێنێتەوە ئەگەر سەرو نۆیتیان هەبێ ئەبێ هەمووی لە 80 خۆی بهێڵێتەوە هیوادارم واش بێ ئێوە زۆر زۆر خۆشەویستن هیوادارم subscribe لە بیر نەکەن و هیوادارم ئەم ڤیدیۆیەتان بە دڵ بوو بێ و بە دڵێ بە comment ێ بە شتێک ئەتوان بەشدار بن کاکە دڵێک بۆ فاتیمە دانێن بۆ منی دامەنێن چونکە کێنی ڕزگار کرد. Subscribe لە بیر مەکەن و تا ڤیدۆی داهاتوو تا هەفتەی داهاتوو جارێ خواتان لەگەڵ.